عوسمان کورە ئەگری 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 سێرە و برنجەکە دەرچی بەر دەرچی نەکەوتووە ئەرێ ئەوە تۆ بیخۆ چی؟ بیخۆ نەیتکێنن ئا. جا شلەی چی عوسمان ئەڵێی محەلە بێ کەوچکی لێ جێگەکەی دیارە خەس ئەمە بۆتەوە؟ خەس بۆتەوە هەر مەپرسە دەبی والله خۆ ئەو قەیسی و کشمیشە بە ئەرێ لە هەمووی تەواو خاڵە بۆ دەهاڵی گرە دەهاڵی گرە خوا وا عەمە چونکە درێژە نەکە تۆ سەیری ئەمە بلە باوە ئەوەنەی کەوان نەتخوارد دەی بیخۆ کوڕم بیخۆ دەی کورە ها خۆ دەی مریشک نیم ئەوەی وەکو حەزەکەم بخۆم. مریشک بیخۆ دەی ها بلە حەزی لە قەیسی و کشمیش توخوا خۆزگە لێرە بووە ئەی بۆی دانین بەشکم ئیشەڵا هەر نەشبوو نەشبوو والله بە خاڵە ئەی یەکێکا بۆ خاڵە لێرە بەکر دەمت کو نەتوو ماشەڵڵا ئەمە والله برنجی ئافەرین. کوردی خۆمانە واللهی بەلەزەتە ئاسیای خوشکم ئەها دەستاوی چەند خۆشە. کورە لەوسا من بە دەورولایەم ئەگەر خواردن بە دەورولایە نی ئاوا خۆش برا دەرناچێ. ئەو لێی ناوە تۆ بات داوە. عەزاب قەی ناکە عەزاب عوسمان جان جا ئەزانی چی با تا ئەوانیش یەن و چێشتەکە قوڵپێکی کایە چیەکەی ڕۆڵە. ئێ هەمووی کەوان خاڵە بەکر دوای بێ من پاکی وتم با کەمەوە. چەوریش نەبم بۆیە ئەمەم کردووە بە خۆم. لێ دیە لێ دیە ئێمە چێ بەسەرتەوە. وەڵا عوسمان جان وتم با قژم نەکەوێتە ناو برنج و شلەکەوە خۆش نیە نان بخۆیت و قژی تیا بێ. لێ کەرەوە من زەمانەتێکم خۆ چوار تاڵی پێوە نیە. قەی ناخەم لاولاکەی پێوەتی تۆ ئەزوانە بێنە با قسەیەکی خۆشتان بۆ بکەم وەختی خۆی بیریە ئەو کاتە بلە مناڵ بوو یادی بەخێر لەسەر لە سجنە بیری شێکەم بەخوا عوسمان ئاوا بە شاخی ملەکەوەیا سەرەکەم بەفرە بارێ لۆریەکم پێیە بە یەک سەرەکەوم وەکو مێلوورە سەرەکەوم وەڵا کاکە بلە بلە وتی خاڵە بەکر وتم ئەڵێی چی ڕۆڵە وتی حەزم لە ڕیشۆڵێ ئێ وتم دانیشە سەگ بابێ سەگ کەی وەختی ڕیشۆڵەیە بە بلە وەڵای تر هەر وتی قاڵە ڕیشۆڵە وەڵا منیش تر چوومە بەرزایەکەی ملەکەوە سەیرم کرد پۆلێ ڕیشۆڵە ها عوسمان خوا ئاگای لێتی دەسم بردە دەرێ کە ئاوا عەفو بەر ئەم کەو کە ئاوام کرد بە سەری عوسمان 50 ڕیشۆڵە هاتە ژوورەوە. وەڵا بابا بۆ ڕیشۆڵەکە هات. نا بابا ڕیشۆڵەی چی بەکر. بەڵێ. بە قەبری باوکم چێشتەکە سووتا ڕاکە عەمرم نەمێنێ بۆ خاتری پێخەمبەر ئافەرم بەشەر. دەستی زۆر قورسە. بە قەبری باوکم سووتا. بەکر. خاڵە بەکر. بەڵێ. چی بوو؟ وای لێت بوو بابا. چی بوو بەکر؟ وەڵاهی بەداخەوە زۆرم پێ ناخۆشە عوسمان جان چێشتەکە هەر هەمووی سووتاوە. بەس نەڵێی قەیسی و کشمیشەکە سووتاوە. بە قەبری باوکم کەس نازانێ شلەکە چییە هەمووی ڕەش داگەڕاوە برنجەکەش برژاوە. ئەوەنە دانیشتی قسەت کرد ئەوەنە قسەت کرد دە بەسە. برنجەکە چی؟ برژاوە. بۆ تۆ گوڵ و بڕژ خستبووە سەری یا ئەوە؟ وەڵا هەمووی سووتا بڵێم چی. یەڵا یەڵا دلیڤەری ئیشی خۆمانە دلیڤەری ڕۆژانە. فێرین خوا نەکا نانێکی دەستی خۆمان بخۆین. ئەمڕۆ دڵمان خۆش بوو. بەسە چەنە باسی. باش. جەڕەسە. کاکە باشی؟ ئەی ئەی تخوا یەک دەقە تۆ چوزانی من عوسمانم. ئەی ناسی. ئا وەڵاهی ڕاستیش ئەکەی تخوا یەک دەقە چاوت لێیە ئەڵێ ڕۆژی چوار جار تەلەفون ئەکەن بۆ خواردن قابیل نەوناسمەوە ڕۆحەکەم وەڵاهی ئەگەر دلیڤەریمان بۆ بێنی خۆ دەزانی چی چیە خۆی تۆ سەیری کەی وەڵاهی بەس ئاخر میوانیشمان هەیە تخوا یەک دەقە لەگەڵم بە بەکر چیە خۆی. وەڵاهی ئەگەر هەبێ قۆزی بە برنجی کوردی. تڕنێکی هەیە. سقوت بخۆ وەنا قەڕەش سێ مەنجەڵی سوتان و نیازی قۆزی هەیە حەدت نەبێ سادەیەکیش بۆ بەکر بێنە. باشە کاکە ئەگەر قاچ و قول و شت زیا بوو تێکە ملە قۆتەیەک ئەوە نیە سەرە باڵ و شتەکانی بۆ تێکە بەکر کێ نانە میوانمە ئەوە زاوامە مێردی خوشکمە ئەڵێم چۆن لە یەک دەقە تخوا ئەڵێ لە عایلەکەتانە هەمووی هەر سێ چواران ئەمە کێ بۆ نایناسم بڵێ زاوامە ماڵێ بڵێ بەکری زاوامە کاکە بەکری زاوامە ئەرێ تۆ زۆر سەیری بەکری کێی پێڵێن کاکە لەسەر فەرعەکە گەلە کۆمەی دەکەن. بەسە کاکە بەکر درۆزنی پێڵێن ئاخر دەبا بوو ناسێت کابرای مەتعەمیشمان پێ خۆش. بۆ ناسینە. ڕۆحەکەم ئەزانی چۆن تۆ خاترمان بگرە کە هاتی خاڵە بەکر دوو سێ درۆشێ بۆکە دەبڕ دەی خواحافیز وەرە کاکە با خەڵک بوو ناسێ وەڵاهی باشتر کاکە کەس بۆ بێ. بمناسێ بۆ بمناسێ بەقوربان. بەناوبانگە بی. هەستە کوڕم بڕۆ دەرگای بکە. خاڵە بەکرەوە دەرگای بکە. دە هەستە چێشتەکە عایدی منە دە هەستە. سوتانت. دەبڕۆ بەخێر نێیتەوە واللە. باشە تۆ ئێستا ئەم چێشتە بۆ سووتا وەڵا ماڵێ عوسمان کاکە خەتای توی ئەڵێی قسەمان بۆ بکەی قسەکانیش دوور و درێژ بوو کە کردم هەر ئاگام لێی نەما منیش ئەرێ واللە. فەرموو. کێ فەرموو باوکە گیان. فەرموو. فەرموو برا. سلام علیکم. سەرچاوەکەم بەقوربان بەخێر بێیت. وەڵای هاتووم بۆ لای بلە. بۆ تۆ بلە چۆن ئەناسی؟ ڕەفیقین. تخوا؟ ئەی چی؟ قەرزار و شتە؟ نا نا ڕەفیقمە برادەری خۆشەویستمە. ئەرێ هەستی؟ خۆیەتی. هۆرەکەیە. ئەو کە بلە لێیان. ئافەرم. ئێ بۆ ڕۆڵە بۆ هاتووی بەلای بلە خۆ بلە ڕۆژانە دوو سێ چین لێیانی لێیە. کورە وەڵا بیری ئەکەم لێیانەکان. بیری لێیانەکان. ئەرە وەڵا. ڕاحم بۆی بۆ بە شفا لێیانەکان بۆیە هاتوو ئافەرم. ئێ کوڕم تۆ کەی ڕەفیقی بلەی تۆ لە ناوقەی بلەیت. بابا بابا بلە کورە وەڵا کۆیانی قسەی خۆشە. کردەوە قسە و شتی بۆیان نەکرد. وا ئەرە وەڵا قسەی خۆشە. وەڵاهی جا وا جاری هێشتا بەر نەبوو. وەڵای بیری قسەکانی ئەکەم هەموو جاری خاڵە بەکرێکمان هەیە قسەی خۆشە درۆی زۆرمان بۆ ئەکا هەبوو یەک هێڕاینەوە لە گەڕەک هەموومان پێ ئەکەین. کورە ناماقوڵیەکت لەگەڵ تۆشا باشە. بۆ من چییە واڵێ؟ من خاڵە بەکرم. ئەم خاڵە بەکرە؟ بەڵێ بەڵێ. ئەدە بلە لێرە نیە تۆ هەنێ قسەمان بۆ کات. دە هەستە هەستە عەمری تۆش و بلەش دەمێنێ بۆ من چی؟ دە ئەوە چی؟ تۆزێ ئەدەبت تیابێ. خەتای منە. بەکر چۆن خۆ کردوە بە قەشمەرێم عالەمە. خەتای منە؟ خەتای ئێوە دەوەرە قسە بۆ ئێوە بکە تەواوی تە قسەتان بۆ بڕۆ ناکەم. ساقم کە بەر و پێڵم بێ بۆ لاتان دەبڕۆ. باشە بەسەر. دەبڕۆ. خواحافیز. سەر چاو خواحافیز. دەرگاکە داخە لە دوا چاو خۆتەوە. چاو چاوەڵی بامی حلەیە. کورە وەڵا خەتای توێ بە. بۆ خەتای منە من لە کوێ ماناسم. کورە بابە قسە بۆ مناڵە وردکە مەکە. ئێ من قسەم بۆ بلە کردووە تا چووە کاکە بلە لە کۆڵانەکان قسەی منی ئێ گێڕاوەتەوە. ئاخر دە خەتای. پۆز بە تۆ لێدا. کاکە وەڵا واز نایەنن ئەو مناڵانە هەموویان ئەڵێن با هیچ نەبێ بەکر بێ. بەڕاستە؟ ئەرە وەڵا. دە بەکر کاکە مناڵە دڵیان مەشکێنە. سێ چرکە کاکە من بەمانەوە بۆ کوێ بچم بۆ خاتری ئێ خوا وەڵا بۆ عوسمان. زۆر جوان. بەس سەردێرەکانیان پێ بڵێ وەرەوە. دەمام عوسمان زاوای تۆ هیچ نەبێ ڕازی کە بۆمان. کورە بابە چی ڕازی کەم عەیب ناکەی تۆ بابە ئەو زاوای منە. کورە تازە هەر ناوی زڕاوە. بڕۆ بابە بڕۆ. کورە دە هەسە هەتیو ناوم زڕاوە هەستە چاوی لێ ئەڵێ بابێ حلێ عەمرن نەمێنێ خەتای تۆیە عوسمان بۆ لێمانە بێن بەم ماڵە. داخی ئەم تاڵە قژە و دەلای بە لەسەر چاوش دەلای بە. وازانە خاڵە بەکر ئاسان دەستەکەوێ واو، وەڵا بۆ مەرگی سەیبەر داڵتەیە. بە 200 دۆلار سەعاتی. ناچم چۆن ئەچم بۆ شوێنانە. پاسکیلە یا بەکرێ.